ئێستا ئەتوانی شتێکی ترمان پێ بڵیت شتێکی ترمان بۆ بخوێنی تۆ ئەگەر سەر لەسەر پارکەکەی دەرمەنی خان ئەتەسم بێڵێم و خەڵێم عاجز بێ نا زۆر تەبیعی پێوان خۆشە تەمان تەعلیقە جارێ پێشەوەیان چوم بۆ لای کافەتاح کافەتاح خەڵکی شاوازی و نەخۆش کەوت فەقیرە مرد یاڕەبی خۆکەوتی مامەسا تخوا شیعرە بێژەوە پارکەکەی دەرنتم کام پارک وتی یا پارکی هەرچی پیرەکانت دەریانەکەن ها ئەمەی ناوازی منشم برا کافەتا یاڕەبی خۆی گەورەوتم بەسەر چاو دانتمە پارکی کراوە لە دەربەنی خان تایبەتە لە بۆ کۆمەڵی پیاوان بەس لەو ناو ئاڕاتە نای لەو پیاوانە بیستوومە ژنان لەوێەوە دەڕۆن تانەی زۆر لە ئەو پیاوانە دەدەن ئەڵێن ئەمانە پەکیان کەوتووە بۆیە لەم پارکە جیان گرتووە من داواکارم لەو برادرانە لە یادی نەکەن قسەی ئەو ژنانە گەر پاڵەوان بیت وەک ڕۆستەمی زاڵ چوویتە ئەو پارکە ژن لێو دەکا قاڵ ئەو پارکە زۆر خەتەرەڕات پارکی بێهینان پارکی بێهینان پارکە خۆشەکەی ناو دەربنی خان قسەی من نییە قسەی ژنانە زۆر پێم ناخۆشە بەوتە شەردانە خورما زۆر بخۆن پیاز و باهێنجان پارکێ بکەنەوە بۆ دەستەی ژنان باتانە نەدەن لێ ئەوەی بەڕێز بەڵێ باتانە نەدەن لێ ئەوەی بەڕێز پاچەکان هەڵگرن چەقۆ بکەن تێژ قووەتت نەما کوتەک هەڵگری بڕۆ بۆ پارکە و تێر تێر بگری ئەوەی قووەتی نەبڕۆ بۆ پارکە بۆیە بارناکەم لە لادێ بۆ شار نەک لەو پارکەدا لێم بکەن قاڵ با شارەوانی گەورەی کاتەوە زروف ئاوا بێجێ نابێتەوە حاضر ئەرە وەڵای خەڵکۆی حاضر کە